ئەمە دیمەنی ئاپۆڕەی هەزاران هاندەری یانەی سەید سادقە کە ڕژاونەتە سەر شەقامەکان و پێشوازی لە یاریزانانی یانەکەیان دەکەن کە بۆ یەکەم جارە لە مێژوودا گەشتنە ڕیزی یانە نایابەکانی کوردستان و بە ئاهەنگگێڕان دڵخۆشی خۆیان دەردەبڕن. لە دوای 4 ساڵ یاریکردن لە پلەیەکدا دواجار باوڵ و ماندووبوونێکی زۆر یانەی سەیدسادق گەشتە بە ئاواتەکانی خۆی و سەرکەوت بۆ خولی نایابی کوردستان. ڕۆژێکی جوان بوو بۆ شارەکەمان کە توانیمان سەرکەوین بۆ خولی نایابی کوردستان. لێرەوە پیرۆزبایەکەم لە تەواوی هاندەران و خەڵکی ئەم شارە، ان شاء اللە بتوانین لە ساڵانی داهاتووە لە خولی نایاب ئاستی باشتر پێشکەوتوین و ئەنجامی باشتر بەدەست بێنین بۆ ئەم شارە خۆشەویستە بۆ ئەم هاندەرە بەڕێزە ان شاء اللە. زۆر زۆر دڵخۆشین کە توانیمان ئاواتی و هەموو گەنجە خۆشەویستە بەڕێ بێنین، ئاواتی و هاندەرانە بەدی بێنین، بەڕاستی زۆر زۆر دڵخۆشین. بەڵێ بە دڵنیایەمە لە سەرەتای وەرزەوە کارمان بۆ کردووە کە بچین بە نایاب و ئاواتی و هەموو جمهورە خۆشەویستە بەدی بێنین ان شاء اللە. هاندەرانی یانەی سەیدسادق زۆر دڵخۆش بوون کە یانەکەیان ئاستێکی مێژووی بەرزیان تۆمار کرد و پیرۆزبایی و سوپاس و پێزانینیان بۆ دەستەی یانەکەیان هەبوو کە توانیان ئەو ئەنجامە جوانە بەدەست بێنن کە بووە هۆی شانازی بۆ شارێک. ئێمە وەکو هاندەران بەڕاستی ئەمساڵ زۆر ئومێدمان بە یانەکەمان بوو، بەڕاستی هەرچەندە لە ڕووی ئەو ڕۆحێتەی هەبوو لە یانەی سەیدسادق بەڕاستی لە وەرزەکانی ڕابردووە نەبوو، سەرڕای بەهێزی یانەکانی تریش یانەیەکی وەکو ئەو یانانەی کە سەرکەوتبوو چوارگۆشەی زێڕین، یانەیەکی شەغڵاو کە کۆمەڵە یاریزانی باشی هێنابوو، بەڵام هیچ یەکێک لەو تیپانەی خولی پلەیەکی سەیدسادق خولی پلەیەکی کوردستان هێندەی سەیدسادق ڕۆحیەت نەبوو لە ناو یاریزانەکانا. یانەی سەیدسادق بە هاندەرە زۆرەکە ناسراوە، هاندەرانی یانەکە هەمیشە پاڵپشتی یانەکەیان دەکرد کە تا سەرکەوتنی زیاتر بەدەست بێنن. ئەم سەرکەوتنەی سەیدسادق بوو بە قۆناخێکی مێژووی گرنگ بۆ هەموو سەیدسادقییەکان، جێگای دڵخۆشی و ئومێد بوو. سوەی محەمەد، کەناڵی پەیام، سەیدسادق.